ئێستا لە پشووی هاویناین باسی مەلەکردن و مەلەوانگەکان ئەکەین کە ئێستا لە زۆربەی خێزانەکانمانا مناڵەکانمان و خۆمان و هەموومان ئێستا داواکاریمان هەیە کە بچینە مەلەوانگەکان و مەلە بکەین جۆرەکانی مەلەکردنی جیاوازە هەندێک بۆ وەرزشکردن هەندێک بۆ حەز و ئارەزوو خۆشی خۆی و هەندێکیش ئەیەوێت کە بڕواتە مەلەوانگەکان کاتێکی خۆش بەسەر بەرێ لەگەڵ مناڵەکانیا بەڵام ئایا سوودەکانیمان باس کرد ئەی تایبەتمەندیەکانی چیە چۆن بتوانین ئێمە پێش ئەوەی بچینە مەلەوانگەکان هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەوەی کە چۆن بتوانین ئێمە کە چینە مەلەوانگەیەک هەموو ئەو پێداویستیانە هەموو ئەو ڕێنمایانەی کە هەیە ئێمە جێبەجێی بکەین ئنجا بچینە مەلەکردن چونکە ئەزانین مەلەوانگەکان شوێنێکی گشتیە هەمووشمان ئەچینە ناو ئاوەوە ئیتر لە ڕووی پاک و تەمیزیەوە، لە ڕووی جەستەییەوە، لە ڕووی ئەوەی کە کۆمەڵێک کەسیش نەخۆشە و لە ڕووی ئەوەشەوە کە لەوێ کەسانێکن ئەتوانن چاودێری تۆ بکەن لە ڕووی مەلەکردنەوە لە ڕووی بەکارهێنانی هەموو ئەو کەلوپەلانەی کە لەوێ هەیە. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو ڕازا عەبدولڕەحمان وەکو ماستەر لە مەلەوانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. خاتوو ڕازا زۆر بەخێر بێی و بەیانی باش. زۆر سپاستان ئەکەم. بەخێر بێی. زۆر مەمنونم. زۆر بەخێر بێی. سپاستان ئەکەم. لە قسەکانمان وتمان باسی سوودەکانی مەلەمان کردووە زۆر جار. بەڵێ. پزیشکە بەڕێزەکان باسیەکان، کەسانی پسپۆڕ باسیەکان، بەڵێ. بەڵام بێینە سەر تایبەتمەندیەکان، ئێستا وەرزی هاوینە، مەلەوانگەکان قەرەباڵغێکی زۆری پێوە دیارە، پشووی خوێندکارە خۆشەویستەکانمانە، زۆر جار ئەڕۆینە مەلەوانگەکان نازانین کە چۆن ئەچین مەلە ئەکەین، تا چەند گرنگە پێشتر بزانین چ پێویستە، چ تایبەتمەندیەک هەیە، ئەنجا بڕۆینە مەلەوانگەکە. پێشەکی سوپاستان ئەکەم. سوپاس بۆ تۆش. زۆر بەخێر بەڵێ بێی. پرسیارێکی زۆر گرنگە ئەمە چونکە وەکو جەنابت ئاماژەت پێ کرد ئێستا وەرزێکی هاوینە و گەرمایەکی زۆر هەیە و خەڵک زیاتر ڕووەکەنە ملەوانگاکان و بە تایبەتی ئیتر قوتابخانەکان داخراون خەڵک کاتەکانی زیاتر فریە بڵێین ئازادە لە ماڵەوەی و ئەوانە ئەیەوێت زیاتر کاتەکەی بە مەلەکردنەوە بەرێتە سەر لەبەرئەمە سەیرێکی عەدەدێکی زۆر یەجگار بەیەکەوە خۆی کاتە مەلەوانگەکانەوانێ ئێمە پێش هەموو شتێک ئەبێت تەئکید کەینەوە لەوەی کە ئەم مەلەوانگاکەنە کە زۆر زۆر گرنگە پێش هەر هەموو هەموو شتەکان pH ی ئاوە pH ی ئاو چییە یعنی ئەم ئاوە تا چەند کلۆری تایە نسبەی کلۆرەکەی چەنە چکم ئەگەر تۆ بێت و filtration ەکە و فلتەرەکانە مەزبوط بێت باش بێت چەند قەرەباڵغ بێت تەسیر ناکا بڕوا بکە هیچ هیچ چونکە یەکەم ئەگەر تۆ فلتەرێکی کیمیایی ئۆتۆماتیکی full ئۆتۆماتیک دەبێ کاتێک کە دە کەس لەناو ئەم حەوزەیایە ئاو کەمتر ئەڕژێتە دەرەوە وەنیە یانی ئاو کەواتە کەمتر ئەچێتەوە ناوە بۆ پاکردنەوە ئەمە شتێکی مەنتیقە ئەیبینیت بەڵام ئایا لە جیاتی ئەم شەش حەو کەسە وەرە سە کەسی تیابێ لە دەقەیەکا چەند لیتر ئاو ئەچێتەوە خوارەوە ئەبێ پێش هەموو شتێ مەڕەچاوی ئەوە کەین قەرەباڵغیەکان ئەی تۆ filtration ەکە و تەواوە مادەی کیمیایەکە بە پێی لیترە یان بە سەتڵە ئەگە بە سەتڵ بێت ئەمە شتێکی زۆر ترسناکە بەڕاستی بۆ نقڵبوونی نەخۆشیەکان زۆر ترسناکە چونکە مەگەر تۆ عادەتت گرتبێ بە مەلەوانگەکەتەوانێ بیت لە ڕۆژێکا دوو سەتڵ کلۆر بکەیتە ئاوەکەوە ئەنجا ئەگە عادەتی ئەمەی کە ئەچێتە ناو ئاوەکەوانێ دە کەس بێ یاخۆ سە کەس بێ تۆ هەر ئەو دوو سەتڵە بکەیتە ناو ئاوەکەتەوە ئەمە غەڵەت ئەمە خەتەرە نەگەر غەڵەتە. هەنێ کەس هەیە ئەڵێ زۆر ئەچێت بۆ خەتەرە. مەلەوانگەکان توشی نەخۆشی پێست دەبێ یا چاوی عەزێت ئەبێ. حەتمەن بەڵێ ئەمەیە کە بۆ باس من ئێستا خۆم بۆ باسی خۆم ئەکەم من ئەچمە ناو مەسبەحەکەوە قژم سپرای پێوەیە چاوم ماسکارای پێوەیە پێستم مکیاجی پێوەیە باشە جسمم عارەقی پێوەیە ئەمە هەر نەفەرێک حەتمەن هەموو واین وایە یان نا ئێمە پیسێم وی بیتە ناو مەزبەحەکەوە تۆ ڕاستە. ئەبێ ڕەچاوی چی بکرێت یەکەم شت وەکو باسم کرد pH ی ئاو ئەو زۆر زۆر گرنگە کە دائیما ئێمە لە سەیرکردنی یا بین pH ی ئاو زۆر جار لێرەش باسم کردووە واتە ترشی و تفتی ئاو کاتێک کە ئاو ئەمانەوێ بڵێین زۆر پاکە و بۆ خواردنەوەیە ئیتر ئەم ئاوە زۆر زۆر پاکە ئەمە حەوت کۆما دووە هەتا حەوت کۆما هەشت تەواوە زۆر پاکە باش یانی ئەبێ مەترسە و هەموو بچۆ مەلە کەسە بکە. ڕێک جیهازێکی pH ی پێ بێ یان نا کۆمەڵێک با بڵێین ڕەواڵەت هەیە بابەتی ڕەواڵەتی کە بەڵێ. کەسەکە ئەگەر هەستی پێ کرد ئەزانێ بە چ بارودۆخێکایە. ئەبێ یەکێک زۆر زۆر لەو مەوزوعە زۆر زۆر شارەزا بێ گینا تۆ ئاوا بچیتە ناو ئاوەکە من خۆم شەخسیەن هەستی پێ ئەکەم کە کلۆری کەم بێ یا زیاد بێ بەڵام ئایا هەموو کەس هەست بەمە ئەکا حەتمەن نا کاتاکە حەتمەن تۆ تۆ سەر هەستی پێ ویژدان ناکەی و بەس ساحێبی ئینسافی خاوەن مەلەوانگاکان مەلەوانگەکە. یەکەم شت من ئەڵێم حکوومەت خۆی کە بەتایبەتی چاودێری بەڵێ نا چاودێری هەر ئەم دۆخەکە وەرزانە بکات. ئەبێت هەفتەی جارێ خۆیان بکەن بە مەزبەحەکانە ئاوەکە خێرا لێی وەرگرن نموونە و بیبەن بزان ئاوەکەیان زۆر تا باش. چەند پاک بووە کە تۆ ئەمەت کرد ساحێبی مەلەوانگە چی ئەکات لێرەیا هەمیشە خەریکێتی کۆنتڕۆڵ ئەکات وایە. هەموو هەفتەی جارێک بەبێ ئەوەی مەوعیدی هەبێ ئەوانە بچێت نەک نموزەج لە ئاوەکە وەرگرێ و بیبات بۆ فەحس. کەواتە pH یەکێک لە تایبەتمەندیەکانە. گرنگترینە لای من. زۆر چیترە؟ باشە بە نەزەری من چینە گرنگترینە بەڵێ. تۆزێ کۆمەڵێ. تایبەتمەندی ئەوی کە مەبەستی سەرەکیم ببوو ئەو شتانەی کە ئێستا ڕۆژانە دیاردەی بینین وانە ئەو مەسایلی پێچوانە لەوانەیە کەسانی پسپۆڕی وەکو ئێوە یاخود لە تاقیگەکانا بتوانێ ئەمانە دەرچێ بەڵام ئەوانەی کە ڕۆژانەی بینین لەوانەیە پرسیاری هاوڵاتیان بێ ئێمە کاچینە مەلەوانگەکان کۆمەڵێ دیاردە هەیە خاتوو ڕازاو زۆر کەسێ یەتە مەلەوانگەکان ناچێ ئاو بکا بە خۆیا ئەڵێ بە وشکی پێویستە بە وشکی بچمە ساوناوە بەڵام قژی ئەمەنەی جێڵ پێوەیە قژی ئەمەنەی موکیاج کردووە یەعنی هەمووی یەتە خوارەوە بە پیاو و بە ژنیشەوە ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە؟ با لەمەوە دەست پێ بکەین. بەڵێ، خاڵی دووەم ویستم ئەوە بوو کە ئاماژەی پێ بکەم من جارێ بینای مەلەوانگەکان ئەبێ بە جۆرێ دروست کرێن کە لە ژێر چاودێری چاودێرەکانا بن. سەیری کە ئێستا بۆ نموونە ئەم مەلەوانگانەی کە خۆمان هەمانە من تا ئێستا یانی نامەوێ باسی هیچ مەلەوانگەیە لە مەلەوانگەکان ناویان بێنم هەڵبەتە بەڵام مەلەوانگەکان ئەبێت مەینەکانی شوێنی دوشەکانی کە ئاو ئەکەی بە خۆتا خۆتی هینەکەی تیا ئەشۆیت لە ناو مەزبەحەکەیا بێت یانی ئەمە دوشەکانە یەیتە خوارەوە بۆ ناو مەلەوانگەکە یەکسەر بۆ یەکەم بۆ ئەوەی کە تۆ ئاگات لێ بێ کێ ئاو بە خۆیا ئەکات و یەتە ناو ئاوەکەوە نابێت تۆ ئەمۆ پیسە چۆن لەگەڵ خۆتا بێیتە ناو ئاوەوە حەتمەن ئەبێ خۆت بشۆی پێش ئەوە بەڵام لای ئێمە ئەمە نییە هەموو حەمامەکان و دوشەکان لە دەرەوەی مەلەوانگەکەن تۆ نایان بینی حەتمەن ئەتوانی تۆ چاودێری ئەوە بکەی کێ بە تەڕی یەت ئەمە شتێکی ئەکرێت یانی ناڵێم ناکرێت بەڵام کە لە ناو مەلەوانگەکەیا بێت زۆر بە جوانی ئەبیندرێت گرنگترین دووهەم تەوالێتەکانە تەوالێتەکان ئەبێت لە ناو مەسبەحەکەیا بە لای کەمەوە دوو دانە سێ دانەوە هەبێ حەتمەن چونکم تۆ لەو کاتەیا نابینی مناڵێکە حەتا مناڵ نا گەورەکانیشمان بە داخێکی زۆر زۆرەوانێ یانی ئەچن لە ناو ئاوەکە میزەکەن ئەمە لە کاتێکا کە بۆخ دروست ئەبێت لە ناو مەسبەحەکەیا هەوای گەرم و سارد تەبعەن ئەمە دروست ئەکات ئەم هەوایە یەکسەر بوونی میزەکە کە ئەبێ بە هەڵم لە ناو ئاوەکە کە ئەچیتە ژوور هەستی پێ ئەکەیت ئەزانی ئەمە چەند خەتەرە چۆکم تۆ بتەوێ و نەتەوێ ئەم ئاوە کە پیس بووە لە ناو لە تۆ لە ناویای بە لای کەمەوە 30% لە ڕێگەی پێستەوە چێتەوە خوێن جارێکی کە بەڵێ ئەچێتەوە خوێن کە چووە خوێن تۆ ئەچێتەوە سیەکان و ئەچێتەوە مێشک ئێ باشە ئەمە چی دروست دەکات من خۆم بێتەر یانی لەوەی من هەنێ کەس ئەیخواتەوە ئەچێتە ناو حەتمەن دەمیەوە. زۆر کەس ئەچێتە ناوەوە بە موباشەرەتەن ئەڕوا کەواتە ئیتر ئەمانە شتێکی زۆر زۆر ڕاستە. هەڵەن تکایان لێ کەم هەر کەسێ ئەچێتە مەلەوانگە یانی تۆ خراپە میزاکەی تێکەی وا ئەڵێی گوی نایەم و ئەمانە بۆ من نییە بە تەنیا بۆ خۆتیشتە بۆ ئەو خەڵکەیە کە لەوێیە یانی ڕەچاوی پاک و خاوێنی گرنگ شوێنێکی گشتییە یانی شوێنێکی هەموومان گشتییە بەکاری ئەیەنین حەتمەن یانی بۆی کە بەڵێ. تۆ هۆشیاریت هەبێت ئەگەر تۆ لەگەڵ مناڵەکەتا بە شێوە لە شێوەکان مناڵ نایزانێ بەڵام تۆ گەر دوو جار لە مەلەوانگەکە مناڵەکە مەلەی کرد دەی بیەنە تەوالێت هەیە با لەوێ میزەکەی بکات یانی با بەڵێ. تۆزێک واقیعتر قسە بکەین لەگەڵ خەڵکەکەمانا خاتوو ڕازاو ئەو پێداویستیانە چیە کە پێویستە هەم خانمان هەم پیاوان و بگرە مناڵانیش بەکاری بێنین لە مەلەوانگەکانا. بەڵێ ئێمە دوو خاڵی زۆر گرنگمان باس کرد، خاڵی دوای ئەوە ئەوەیەت کە تۆ پێویستت بە تەبعەن ئەوەتا لێرە عەینەکێک هەیە عەینەکێکی مەلەوانی هەیە چون زۆر کەس لێی تێگەچێ لە کڕینیشا چەند عەینەکی عەینەکی پاسکیل ئەکڕن وازان ئی مەلەوانیە بەڵێ بەڵێ من بینیومە لە مەلەوانگەکانا عەینەکی پاسکیلیان کردۆتە چایان نەیانزانیوە کە سەرەخەنە ژێر ئاوەکە ئاوەکە بە جۆری کە ئەبینن ئەمە خراپە ئەسڵەن زۆر خراپە بۆ مێشک خراپە بۆ چاو خراپە تۆ لە ژێر ئاوی ئەتوێ ئاوەکە ژێرەکەی ببینی یەک دوو ئەم عەینەکە بۆ ئیحتیفازە لە کلۆرەکە لەو پیسی کە لەناو ئاوەکەیایە عەینەک یانی بۆ ئەم شتانە بەکارهێندرێ دووەم ئێستا کڵاو. ئەو عەینەکە کە جەنابت هێناوتە تۆزێک شوشەکەی لەگەڵ عەینەکێکی ئاساییە فەرقەکە ئەبینین جۆری هەیە ئاوییە جۆری هەیە ڕەنگاو ڕەنگە ئەمە لە یەک جیا نەکرێتەوە شتێکی تایبەت؟ نەخێر نەخێر ئەمە رەبت ڕەنگەکەی رەبتی نیە بە ئەوانەی بەس یانی من ئامۆژگاریم بۆ ئەوانەی کە ئەچن ئەیکڕن با لە شوێنی تایبەت بەو مەسەلەیە بیکڕن یاخود پرسیار کەن یانی زۆربەی کەس گوێم لێ بوو ئەڵێ وەڵا لە این کڕیومانە بالی ئەوروپی کڕیومانە ئەی بالی ئەوروپیەکە نازانێت چیە خوا خۆیەتی شتەکەی بفرۆشرێت تۆ بی لە شوێنی مەلەوانگە بیکڕی ئەمانە ئەم دوکانانەی کە موختەسن بە ئەشیای مەلەوانی باش ئەبێ بیکڕیت بەڵێ. کاتە عەینەک عەینەک دوایەوە؟ زۆر زەرورە ئینجا دوای ئەوە ئێمە کڵاومان ئەوێ هەیە ئەوەی ڕاستی بێ من کڵاوەکە زۆر من من وەکو شەخسی خۆم بە زەرور نایبینم بەڵام بۆ شەخسی بەشەرەکان بۆ ئەوەی کە بۆ نمونە قژت بۆیاخێکی پێوەیە بۆیە ڕەنگی بۆیاخەکەو تێک نەچێ ئەمە کڵاو باشە بۆ ئەوەی ئیحتیفازی پێوە بکا و هەندێک کلۆرە کەس بە قژی قژت نەکەوێت ئەڕووتێتەوە زۆر یا هەندێک یان کەس مووی ئەڕووتێتەوە بۆ ئەم بەڵێ. مەسەلانە باشە وایە هەر وەک بەڵام ئەگەر کلۆرە زۆر جار کار کاتە سەر قژ وشکیەکە. بەڵێ بەڵێ چون کلۆری تیا قژ حەتمەن وشکەکات. باشە سەحەر من حەزەکەم هەستین لەگەڵ خاتوو ڕازاو باسی ئەم بابەتانە کەین کە زۆر گرنگە گەر هاوکارانم یارمەتیمان بەن ئا فەرموو. لەمەوە دەست پێ بکەین کە ئەمە عەینەکە بەڵێ. باسمان کرد خاتوو ڕازاو ئەم عەینەکانە کۆمەڵێ تایبەتمەندیان هەیە باس لەوە ئەکرێ کە ئەم عەینەکە تازە کڕی دەست لە ناوەکەی نەیت بەڵێ. مادەیەکی پێوەیە هەرچەند بەڵێ. ئاویشی بەرکەوێت بەڵام تۆ ئەتوانیت بیکەیتە چاوت نە هەڵم بکا. نە ئاویش بچێتە چاوت چونکە زۆر کەسمان هەیە ئەچێتە مەلەوانگەکان مەلە ئەکات عەینەک بەکار نایەنێ بەس دوای یەتە دەرەوە چاوی بووە بە کڵۆیە خوێن کە هەمووی ئەمەی پرسیارە ئەکا بەڵام بەکارهێنانی ئەمە و دەست لەناو و ئەمە نەیەیت چیە؟ ئەزانی چی وەکو جەناب باس کە ئەمە خۆی مادەیەکی پێوەیە حەتمەن ئەبێ پاک کرێتەوانێ بەڵام چۆن پاکی ئەکەیتەوە فەرق ئەکات تۆ بە پارچەیە پەڕۆ ئاوا بە ئاوێکی سادە ئاوە سادەکە چێن تۆ بۆ نمونە مەچۆ بە ئەلکول پاکی کەیتەوانێ مادەی ئاوی کە دەستی پێ پاکەنەوە زۆر کات بینیومە تا عەینەکی چاوی تەبیعی ئیعتیادی خۆشمان ئەمە خەتەرە کە عەینەکی ئیعتیادیشی پێ چاکەیتەوە. ئەیکەینە کەڤەرەکەی خۆیەوە. ئەیکەیتە کەڤەرەکەی و بە دوایی پەڕۆیەک و یەمەوە ئاو بەیانی بەس. ئەچم بۆ مەلەوانگە بۆی لای هەموومان ڕوون بێ کە ئەمەم دەرهێنا زۆر کات ڕاهاتووین ئەیخەینە ئاوی مەلەوانگەکەوە دەرێنین و بالضبط ئەیکەینە چاومان بەڵێ. ئەمە ڕێگایەکی تەندروستە یان ئەبێ ئەو ڕێگەی تۆ بەکار بێنین کە پەڕۆیەک بێنین و پاکی کەینەوە. ئەمە بۆ پاککردنەوە بەڵێ. بەڵام بۆ هەڵم کردن کاتێک کە تۆ عەینەکە میساڵێ وەڵا من ئەچمە ژێر ئاوەکەوە هەڵم ئەکات کەواتە تۆ عەینەکە خەلەلێکی تیا هەیە باشە. یانی بە کەڵک نەماوە ئەمانەی بە تەواوەتی مەزبوت نیە و هەوا ئەچێتە ناوی یاخود ئاو ئەچێتە ناوی ئیتر ئەوە مەعلومە تۆ بێ و عەینەکە فڕێ بەی بە کەڵک نەماوە باشە. ئیسفادەی لێ ناکرێت یەعنی. کەواتە بەو شێوەیە بەکاری بێنین کە بەڕێزان. بەڵێ یەکەم جار ئاوا ئاوێک لەبەر ئەوەی بۆ کە تۆ دەری ئەکەی لە شوێنێکی کوێیان دەری ئەکەی یەتە ساردە یان گەرمە بۆ نمونە کە یەتە ڕاستە. مەزبەحەکە دەرەجەی پلەی گەرمای مەزبەحەکە لەگەڵ ئەو شوێنەی کە عەینەکەی تیا بووە فەرقە کە ئەماڵمێک دروست دەکات یەک جارێ خیتە ئاوەکە و ئاوهای لێ ئەکەیت و لە چاوی ئەکەیت بەس. سەحەر بەینت چیە لەگەڵ مەلە کردنە؟ من من زۆر خراپم خراپی. مامۆستا لە ڕازاو چی؟ زۆر ئەکەومە بن ئاو ئەو بۆیە زۆر بن ئاو؟ زۆر ناتوانم زۆر لەسەر ئەوە ئاو بمێنمەوە ترسەکەی کە مەلەوانێکی باش نیم دکتۆر مامۆستا جا ڕازاو. خە تۆ چۆن ئەکەویتە ژێر ئا تێناگەم لا کاتێ تۆ مەبەستم بەسەر ئەوەیە ئەکەویتە ژێر ئاو مەلەیەکی باش نازانم ئەبێ زۆر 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 بۆیە هەناسە بەیتەوە خۆ بەتاڵ کەی لە هەوا ئینجا ئەچیتە ژێر ئاو. ئێستا من ناتوانم باسی کەم کە کێشەم چیە چونکە ئەبێ یەک زۆر دانە باشە. بەرنامەی تایبەت بکەین بۆی کە ئەگەر تۆ مەلەت باش نەزانی ئەبێ چۆن ئەو ترسە بەسەر زاڵ بی چۆن بتوانی بەسەر ئاوەکە خۆت بە با بڵێین بێ کێشی بهێڵیتەوە کێشەکەت زۆر کەم بکەیتەوە بەڵێ ئەو ئەم بابەتێکی گرنگە بەجێ هێڵین بۆ جارێکی تر هەر لەگەڵ زۆر جەنابیشم گرنگە و ڕای زۆر زۆرە خایەنێ ئەوە مەوزوعی زۆر زۆر عیلمی تیایە ئەمە ترس ئەها لە ئاو چۆن ئەها ترس یەکێک لە ئاو ئەشکێنیت ئەمە کاتێک کێجگار زۆری ئەوێت. کاتۆ قسەیەکی باشی لەسەر ئەکەین بە بەڵێ دایم بۆ ئەوە تەوەرێکی یەعنی تر. بەرنامەی تایبەتی ئەوێت زۆر زۆر جا ئەوە گرنگیشە. پرسیاری ئەوەی کرد من بڵێم تۆ چۆنی بەڵام ئەترۆ بە قسەکانا دەرکەوت ئەو مەلەوانێکی باشە زۆر باشە بچینە سەر بچینە بابەتی کەلوپەلەکانی یەکەم کە ئەها. ئەمە ئەگەر هاوکارانم بتوانن ئەمە بۆ جۆ بەکارێنین بۆی کە بەڵێ. جۆمان بەس من خاتوو ڕازاو کۆمەڵێ ڕەئی جیاوازتری هەیە باسی لوتوانەش ئەکەین بۆی کە هەموومان جۆمان لێ بێ ئەمە ئەیکەینە جۆمان بۆی کە جۆمان زۆر کەس هەیە ئەڵێ ئاوە چێتە جۆم زۆر کەس هەیە ئەڵێ ئینتیهاباتی جۆم هەیە زۆر کەس هەیە ئەڵێ من ناتوانم بەبێ ئەمە بچمە ناو ئاوەوە ئایا ئەمە شتێکی زەروریەتە لە مەلەکردنا یاخۆ نا؟ بەڵێ ئەمە خۆ بۆ کات ئەمە لە کاتێکا بەکار ئەهێندرێت هەموو کات بەکاری ناهێنی ئەگەر یەکێک بزانێت تۆ ئیلتیهابێکی گوێچکەت هەیە یا ئەوەی بە عەرەبی بە کوردیەکە نازانم اذن الوسطی ئەمەی ناوەڕاست گوێی ناوەڕاست گوێی ناوەڕاستی بەڵێ. پێڵن پەردەی ناوەڕاستی پێڵن شتێکی وا ئەمە زۆر خەتەرە ئەمە تۆ بە هیچ جۆرێ بۆت نیە بچیتە ئاو ئەسڵەن چونکە ئەمە مردنی لە دوایە بەڵێ کاتێک کە تۆ چیتە ژێر ئاوە یەکسەر هەست بە چی ئەکەی گێژبوونێکی فەزیع ئاوایی گێژە بیت و تۆ ئاگات لە خۆت یانی نامێنێ تەنانەت دەمەکەیتەوە ئەوەش لە چیتە ژێر گوێیا ئاو بێ؟ ئەخنکێیت بەڵێ. کاتێک تەنانەت نا کە ئەوەش ئیلتیهابی گوێچکەت هەیە ئەها. ئەمە زۆر زۆر خەتەرە ئەمە لە کاتێکا بەکارێندرێ کە تۆ هەستێک کەم بە ناڕەحەتی گوێچکە دەکەی بۆی ئاو نەچێتە گوێچکەتەوە ها عیلاجێکی بە قوەتی وەرگرتووە فەترەیەکی زۆرە باش بووی بە تەواوەتی بەس هێشتا ترسێکت هەیە ئەمە بەکارەهێنیت ئەگینا لە هیچ کاتێکا ئەمە پێویست بە بەکارهێنان ناکات. زۆر باشە باسی لوتەوانە بکەین ئەو بەڵێ. ئەوەی کە بۆ لوتمان بەکارێنین زۆر کەس ئەڵێ لە ڕێگەی لوتمەوە کە باسی ئەوەی کرد مەترسیەکانی ئەوەی ئەو ئاوە گەر پیس بێ بچێتە جەستەمانەوە جا پێستیش هەڵێمژێ لە لوتەوە زۆر جار ئەم ئاوە ڕواتە ناو جەستەمانەوە بەڵام هەندێک کەس ئەڵێ ئەم لوتە بەکارێنم بۆی کە گرفتم بۆ نەبێ تۆ بۆچونت چیە لەگەڵ؟ بەداخەوە من تەبعەن نەمبوو ئەوەی لوتەوانەکە بیهێنم هەر ئەمە خۆشت هۆکاریشی لەگەڵیانیت. هەیە. ئەمە گەورەترین غەڵەت کە بەکارەهێندرێ لەلایەن مودەڕیب و لەلایەن ئەوانەی کە لەسەر مەلەوانگاکان ئیشەکەن چاودێرەکان ئەم لوتەوانەیە ئەمە شتێکیان زۆر غەڵەتە تۆ بڕۆ هەتا چەند سەعات دەڵێ بڕۆ لە یوتیوب سەیری کە بزانە یەک یاریزان یەک مەلەوانی ئەجنەبی ئەبینی ئەمەی پێوە بێ باشە کەسێ لە غێری یەک سەرەتایا شت بێ نەبێ ئێ. غێری یەک کەس نەبێت ئەوانەی کە بە ئیقاعی مەلەی ئیقاعیەکان کە سەر ئەخەنە ژێر ئاو بە ها بە کۆمەڵ ئەڕۆنە ژێر ئاوانێ و بەس بەڵێ. قاچ و قاچیان حەرەکە ئەکا زۆر لە ژێر ئاوا مێننەوە بەم شکڵە بەس ئەوانە لوتەوانە بۆیان هەیە بەکار بێنن غێری ئەوە لوتەوانە بەس بۆ ئەوان کراوە بۆ کەسی کە نەکراوە ئەسڵەن. کەسێک سەرەتای بێ چون زۆر حەتتا ئەکەوێتە بە بن ئاوە. عەکسەوە کە سەرەتای بێ زۆر غەڵەتە ئەمە بۆ لەبەرئەوەی تۆ وەکو ئەمە ینی سیاقەت وایە چۆن فێرەکریت ئەها. ئێمە لەش مامان شێوە بناغەکە گرنگترین چۆنە مەرحەلەی هەروا ئەڕوا. مەلەکردن هەناسەکەیە. ئێستا پێگەی گرنگترین یەکێک مەرحەلەی هەناسە. لە هاوکارانمان ئەپرسێ ئەگەر کەسێ هەستیاری هەبێت ئەو چی بکا؟ چی بکات؟ هەستیاری هەبێ، جیوبی هەبێ، ئا. ئەمانە، ئەم کێشانە کە هەتا پەیوەندی بە هەناسەدانەوە هەتا هیچ هەیە. ڕەبتێکی نییە ئێمە پێ ئێمە. مەلەکردن و فێرکردنی مەلە ئەکەین بە چەند بەشێکەوە لە تەکنیک یەکەم شت پێی ئەوترێ تەکنیکی هەناسەیان هەتا ئێستا تۆ ئێمە لە هەواین وەنیە لە ئەرزاین لە ئاوا باشە. نین ئەبێ بزانین چۆن هەناسە ئەین من لای کەسەوە دائەنیشم سوتفە لە شوێنێکی عامە لە عیادەیەکا لە یینێکا مشە مشی و هەناسەی ئیزعاجی کردووم خۆ لە وشکانیشایە چونکم نازانێ هەناسە با هەستی پێکەم سەیری ئەکەم دەمی تون تون گرتووە بەم باشە. شێوەیە نا ئەمە غەڵەتە. کاتەکەمان بەرەو کۆتا ڕوا، پێم خۆش بوو دوو سێ پرسیاری کە بکەین لەسەر ئەو بابەتانەی کە زۆر سەرەکین، ئەمە کڵاوە کە هەموومان ڕۆژانە ئەگەر چین بۆ مەلەکردن بەکاریێنین، بەڵام ئەوەی کە زۆر گرنگە وەڵاهی من بە چاوی خۆم دیومە جێڵێکی زۆر بەسەریەتی یاخۆ قژی دەرمانێکی زۆری لێوە سپرایەکی زۆر بە خانمان و پیاوانیشەوە ئەمە ئەکاتە سەری بەڵام نازانێ بەمانە یەتە خوارەوە کە ئەمە چونکە عەرەقێکی زۆر ئەکەیتەوە چەند گرنگە پێش ئەوەی ئەمە بەکار بێنین قژمان پاکەینەوە ئەنجا بەکاری بێنین بچینە مەلەوانگە. حەتمەن ئەوە ویژدانە وەکو پێم وتی تۆ بە پاکی بچۆرە ناو ئاوەکەوە هەر بۆ خۆت نیە بۆ خەڵکی کەشە یانی قژت جوان بشۆ پاکی کەرەوانێ بە تەواوەتی بە شتێک بیبەستە بە جوانی ئینجا کڵاوەکە بکەرە سەرت ئەمە بۆ خۆشت بزانە چەند تەندروستە نەک هەر بۆ دەوروبەرت زۆر تەندروستە بێجگە لەوەی کە موو ناوەرێ ناچێتە ناو ئاوەکەوە تەبعەن. ڕاستە جل و بەرگ. جل و بەرگ جل و بەرگیش یەکێکە لەو شتە گرنگانە بە نەک بە نەزەڕی من وەکو زانست باشە. بۆ نموونە من لە زانکۆ دەرس دەڵێم وانێ من ڕێگا بە قوتابیەکانم نایەن بەڕاستی بە فانیلەوە بێنە ژوورەوە ڕێگایان پێ نایەم بن باڵیان دیار نەبێت ئەبێ بن باڵیان دیار بێت ئەبێ بیان بینم تا چەند بن باڵیان پاک کردۆتەوە ئەمە نسبێکی پیسی هێتە ناو ئاوە وانێ با بتبینم یانی تۆ یتە ناو ئاوە دەبا پاک بیت وایە یان نا بەسەر ئەبێ پاک و خاوێن بێت شەر نیە هەر لە سەرەوە ئیدە لە ژێریشە تۆ پێویستت بەوەیە کە بن باڵە پاکەیتەوە یانی جلێکی وای با لەبەرا بێ کە تۆ بیبینیت قەی ناکەم مشکیلە نیە تۆ ئەڵێی وەڵا من ئەمە لەبەر ناکەم یان شۆرتێک لەبەرەکەم بەڵام با لەسەرەوە فانیلیی بێت لە خوارەوە با شۆرتێ بێت تا ئێرە زۆر تەبیعیە بەڵام نەک پانتۆڵێکی درێژ بێت کە ڕێگریەکە لە کە ڕێگریەکە لە بینینی ئەوەی کە بزانم تا چەند پاکە. تەنیا ئەو پاکیە زۆر بەلاتەوە گرنگە گرنگترین شتە مامۆستا ڕازا. بەڵێ زۆر گرنگە من پاکیە بە عام تەبعەن زۆر بە گرنگی ئەبینم بەڵام بە تایبەتی بۆ مەلەوانگە و بۆ ئاو زۆر وایە گرنگە. چونکە دەستت خۆش کاریگەری بێت. بەجێ هێڵە. بەڵێ زۆر دەستەکانت زۆر خۆش سپاست زۆر دەکەین سپاس مەمنون بۆ بۆ دەستی ئامادەبوونت خۆش بێت. سپاس.